ئای پڕ بەدڵی خۆم خۆشنەوەی چاوکە ئەڵەی گەردەن زەردم لەبەر چییە بێوەفا ناکەیتی مەعری دەردم بۆ جارێ لێم ناپرسی پێ دوایە دار و بەردم هەمووی لە تاوزوانی تا ئاوارە شاخ و هەردم وەرە دەستم دەستۆکەو هەڵت نەگرم نامەردم وەرە دەستم دەستۆکەو هەڵت نەگرم نامەردم ئای هەزار ماشەڵا جوانم جوانە دوو چاوی ڕابەی ناوی ئەری بێت تای دەرێ لە ترسی دایە و بابەی ئێقێک راسی دڕایە بەستیتی بە قولابەی خۆ ناوێرم بیدوێنم دەڕواوەشی عەسابەی دەڵێم بە قوربانت بم وا دەبرم لەو عەزابەی چی دەبێ گەرمێی تەلام ئەو غەمەم لە دڵی لابەی یاخود دەچی بۆ هەرشوێ بۆ لەگەڵ خۆتم نەوابەی ئای غەمێکم لە دڵیدایە غەمی دووری یارانە فرمێسک لە چاوم دێ دەڵێی بەفر و بارانم سەرکوڵمە سوور و جوانم وەک گوڵی بەهارانە بێمەیل و سارد و سوڕی کوامەیلت وەک جارانە ماچێک لە لێویاڵت شفای بریندارانە تیماری ئازار دەردی دەردی دەردەدارانە غەم و پەژارە و مەینەت بەشی ئەویندارانە بۆچی ئێمە لێک دەکەن نعلت دەو بەدکارانە خۆزگەم بەو کەسەی عەشری لەگەڵ چاو بە خومارانە بۆ جەمال و گەیلانی هەر بە یادی جارانە بەند لە زارم دەباری دەڵێ بەفر و بارانە ئای شەو بۆ یارە جوانەکەم ئەوەی وەفابێنی تا نازانی ئامازیاخی شێت و شەیدای جوانی تا هەر من هاواری تۆمە و ئەی تۆ هاواری چیتا سەیری دڵی شێتم کا دەست و تێوە کبریتا لە بەراومم کەی دەمەرم چەند خوڕ و تند و قیتا هێندە زندی و زۆر زانە ئەینەن دەڵی عفریتا بەخۆی چەند شۆخ و شەنگا کابرای مردی ساقیتا بۆ نێچیر پاشایی ئاواتم سەر بەرزیتا شادی گەینا سوورچی بۆنگۆیا و شریتا هەزار بەندیان بۆ دەڵێم کەلیمان بە تەختیتا ئای هەزار ماشەڵا جوانم زندی و زۆر زان و زۆڵە هەموو جمعە و پێنجشەمان لە پیاسەی فاملی مۆڵە بە کوردی خۆمان ناچی وەک تورکی ئیستانبوڵە هەرچەند زایری دەیبینم دەبما و خاک و خۆڵە بە بێد و چاوی جوانی شاری ئەو لێرە چۆڵە دێو ڕادەبری بەلەنجا چەند جوان و گورج و گۆڵە هێندەم لە خوای داوایە بۆ من میە و کچۆڵە نەعەوێرم پێ بڵێ ماچێ دەی کاتە پرتە و بۆڵە وەختە لە تاوی ئەو کچەی بچما و شاخ و دۆڵە
بۆ جەمال بنیانیا ئەو شۆم بۆی دەکەم تۆڵە پایەدار بێ کاگەیلان دوایە پێم نەڵێ زۆڵە لەگەڵ نێچیر پاشایی جوانت بۆ دەڵێم ڕۆڵە سیری من دیدم پروانه بال شکاوم مسیری من دیدم پروانه بال شکاوم نالی دمی وارانی فرمزینی لطاوم بتیری تو یتساو رجل خوینی خوب گوزاوم رنگ بزایی فوزردم وکو جیای بر حتاوم یک روز ری قادر وکو تکوتی هناوم یک زار بیم لیتشونی دو زار دلیم سرساوم ساڵ ئاشنامە بن ناسینی ئەگەر ڕۆژێ نەیبینم دەجێڕممە تەمینی هەرکەس دوو دڵان لێک دەکە کواییمانی کوالینی عیشقی ئێمە پیرۆزە وەچی هیمە موزینی خوایە بێمە ریم نەکەی لا تەماشا و بینینی وەختە شێت و شەیداوم بۆ باڵەیە سەمینی چەندی ساڵە عاشقم بە گۆشەی چا ویشینی خوایەوەم لەگەڵ کەی ئەگەر بمە هاوژینی لام وایە و دنیاە هی منە بە بەرینی دەترسێم لە یەکماکەن بەغەمباری و مەمژینی بە زۆر بەبوو شیبی من بە چاوی پڕ ئەزرینی خوایە هەرچی بەدکارە خێر و خۆشی نەبینی شادی ئەرکان ناتۆیان نەکەوێمە تەمینی لەگەڕ دەزوان بێچارەی ماشەڵە خوێن شیرینی پایەدار بێ کاگاسۆ مەردی سەرڕووی زەمینی بەندی عومەر سوورچیە بەندی بەندەی دەبینی شادی سوورە یاخیە خۆشحاڵم بە بینینی بۆ ئەمەوەر مزیارە نەیبینم بە غەمگینی هزار ماشەڵ وازوانە بەشنی دەڕعی زەرانە مەمچی دەڵێ فنجانە زولفی دەڵێ ڕیحانە چاوی پڕ لە دەرمانە دەمرم دەردم گیرانە جەرگم بۆی پڕ لە ژانە ماوەی ساڵی یارم بوو ئێستا لێمکە شیمانە لەسەر دووچا وی بەعزی جێگام بۆتە مەیخانە بێوەفا بوو جێهێشتم مەمدیدابە بێگانم بە نەعلەت بێ ئەو جوانەی بێوەفا و بێ پەیمانە نازانم لە من زیاتر چێە بۆی چا وەڕوانە دنیا بەبێ چاوی تۆ لەلام وەرگۆ ڕستانە ئەو گەعدەیەی بۆ دەکەم ئاغام جەمال بنیانە سوورچیەکانم بۆ شاد بن سەروەرم کاک گەیلانە لەگەڵ نێچیر پاشایی لە یەک نەبن ئەوانە بەندەی شکر زراری ماوشۆ لێرە میوانە بۆ عاریبە لە شاوی سەروەرم کاک سامانە هەرپایەدار بخوایە ئاغام مامە بارزانە بارزانی بال لە شاوی دەڵێ ئاغا و سوڵتانە
ئاگرم کرد لە تاوی چاو بەڵەکان جوانی وەگیا رەونیان گەڕاون سەر گەڕەکان دوێنێ لە پێش دەرکەی بوو دەستی خست بووە کەلەکان من چاوێکم لێداگرد ئەویش مرۆی هەڵدەکان کراس و کەوێ لێ جوان بوو کەوت بوونە سەر بەلەکان خوایە بسا بۆ من بی خاتری شێخی باڵەکان دەست هەڵناگرم لە باڵای ڕەمیم کەن بە فیشەکان دەیانەوێ لێکمان کەن بە سەد فێڵ و تەڵەکان لە زۆر جێباز مان دەکەن بە بوختان و کەڵەکان هەڵی دەگرن بوو دەڕۆن دەستمەجدی دەیرەکان سلەیمانی بلا سەرژێڕم تادۆکان و خەلەکان هەولێرە دەبا قوربان بێت تا مەندیقەی مەلەکان بۆ جەمال و گەیلانیە شاد بن کوڕا مەردەکان بەندەی نێچین پاشای والێک دەدەم بەندەکان سامانی بەل لە شاوە شێری دوازدە گەڕەکان بەسی پیاوی شێن لە کەعباڵای بەرز و ڕێک و جوان چەندی لەگەرنی جوانە دڕوو یاقوت و مەرجان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتەزینیدان دەست هەڵناگرم لە باڵای بەهێندە سوێند و قوران دەڵێ ماوێ زاند بم وام لێ مەکەم بێ پەیمان ئاوا تو وارەزوومە تێردا میشین شان بەشان کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم ئەو کەسەی لیمۆ دەگرێ بە سەرگان بێزار بووم بە تاکوکەی غەم و مەینەت و گریان چاوەڕێیا و ڕۆژەیمە تۆ بێتە لام بەسەردان تێرد لامێز بگرم ماز بکەم سەری کوڵمان ئەو ناتۆیە شاد بێ بارەکەڵە کاگەڕکان ئاسۆی مەمحەممەدی چاوی منە کاک ڕەزوان بۆ عومەر سوورچیا خۆمی دەکەم بە قورێوان شاد بێ سوورە یاخی مان دەڵێ بەندەی نەدەوان بۆ ئەمە ئۆرمزیاری دەیڵێن وەک عەلی خەندان کاک زەمان لێرەیە بۆم شاد بێت زەمال بنیان سوورچەکان بۆم شاد بن بارەکەڵە کاگەیلان بۆ نێچیر پاشایی ئازەکەت بە سەر بەندانە شاروێرانیان هەڵی گرت زەڕە و گۆزم بای لێ لەو تەپ و تۆزە کەس گەیلەم لە لاڵۆزم با هیچ کەسمان تێنەگەم بانگم لێ بکە ئامۆزە دەڕوا دەچێتەکانی لەسەر شانی دیگۆزم بۆنی هەناسەی خۆشە دەڵێ عەتری دیرۆزە هەموو کاتم لەگەڵ تۆ جۆشت و شاری و نەورۆزە دەڵێ با کەس نەزانە سەر ڕێبەردە ئامۆزە بۆ جەمال بنیانی ما پێم نەڵێ بە پۆزە پایەدار بێت زەمال ئەشهەد و قیت و خۆزە ئاغای من گەیلانە چونکە بۆ من دڵسۆزە نێچیری پاشایی وەک چێوی نەکەرۆزە دەخۆشی سەید ئاری لێی دەبە نایە و زۆزە لێی دەبە نایە و زۆزە جوانە هەزار ماشەڵات ددان ئاڵتون و تەڵا
وەکو خونچای دەپشێ وەکو خونچای دەپشێ جوانە لە شێوەی گەڵا بێت وە قسە بۆ من پێشێشە و دەردوو بەڵا بسمە پێشێ بخوازم نەبێتە شەڕواڵا هەرچەندی نوێژم سوو بێ دەیژێڕمەوە بەقەڵا دەبمە سۆفی و خەلیفە حال دەڵێ مەڵاڵا بۆ هاوکار حوسێنی تەوەکول تەعالەڵا بەندەی مامە هاوکاری مەشهورە لە نێو قەڵا تازەی باخێ کڕیوە لێی پیرۆز بێ ئینشەڵا بۆ سوورسی کارە ساتێ دوور بێ لە دەردوو بەڵا چەندە خۆزە ماشەڵا ئای ڕۆی بۆچی نادگەردە قورینژێ لێو نەوات چاوی جوانە پرسی درێژ ئەوها دەبێت تەشکیلات تەکسێشی بەکرێ دەگەرم زام سافیرم لۆم هاوات دەڵێم میێوانە شلێر نایەڵمە و شەو بڕوات لێرە وەیاڵی دەکەم شاد بە سوورسی کارەسات بەنگەی سەیداری لێم کەوی دەردوو بەڵات بارزانی بەلاشاوی سەر بەرز بێ لە حەیات سامان بەلاشاوە دووربی لە غەم و ئافات بۆ شکر زراری کارەسات دە کارەسات